باشە، نازانم 3 ڕۆژە کەپوم دەخۆی، نازانم مەوزوع چیە. خەوەکی گەلە خۆشم کرد، پێم گۆ ناخۆش پارو نێ خەو خەو پارو لەسەر پارو لەسەر. و هەندێک کەسیش هەیە تاکو سەعات 5 و 6 ئێوارێ دەبین. باوەڕ بکەن خەڵەتی، بەڕێزم غەڵەتی، ئەی پێویست ناکا من بێم تێت بگەرم خەڵەتی. ئەم شخصی خۆم 2 ڕۆژ دەبم سەعات 11 بەخەم، 2 ڕۆژە زەمانەکە، 2 ڕۆژە ئەمە سەعات 11 بەخەم. وەڵی درێ لەکە سبەیە تا سوحەمامە. وەی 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 وەی، ئەوە لەگەڵ چێتە درۆی دەکەی؟ جوابی من دەدەیەوە بەم درێ درۆی دەکەی؟ ئەوەندە ئەخلاق زیاتر نیە خۆ نا. دەست خۆش، پاش وەستاوی دۆسە لەگەڵ دەست خۆش. براگەورەی براگەورەی جەماعەت، بەیانیتان باش. گۆرە گۆلێ و کاک شێرۆ. لە سپێنەوە بەیانی باش پێکرد. خوا. لە سەعاتەشتەوە. ئەخەوە لە سنابەکەی من فەرقە، بەیانی باشێک ئەلێرەوە، بەیانی باشێک لۆ ناو دڵی قاتیلەکان. سڵاوتان لێبی، هیوان باشی و سەلامەتی هەموو لایەکتانە. چ بووەوە شێرۆ؟ ئەو لۆریە بۆزایەتی. ئەوە گەورەکان عێل عێل دەڕوا. ناخۆشە لەگەوانە داوکەی کاکە. زۆر عێل ئاگا دەڕوا. لە خۆ بی حەدەکەی. ناگەڕێتەوە برا. ناگەڕێنەوە، ناگەڕێنەوە. ئێستا لێماندا. قرار یەقڵمان لیدە. کابراک تاز دعمێک لەگە گۆرانی بووین، کابرا تشتمان بۆ ڕاو های کرد، دعمی کرد، دعم دعمت کرد، ئەوە چیە دەکەی؟ گەورە بوو. کرا یەک نێرەکە. ئێستا لە ناتری مەگوتی وی دعمت کرد. ئەوە بزانە بە من دارە شەش تێدا ئی گەنجاتی تێدا بە. خینی. لە ناو قینیتی، لە ناو قینی تەسکی مێژە دەچێشی. ئەرێ وەڵا مامە. چەند دەبی؟ کوڕم لە 5 ساڵ لە ئەوروپا بەس دوو درۆ. ئۆ دیسا هاتنەوە باسی ئەڵمانیای. مامە، قسە سەر قسەی نێشێرۆ. ئەیاوار ئەیاوار. لا لەم چشتا قەت. ڕابووینە فری لەگە ئەڵمانیا، وەڵڵای ئەو لە جێ ئۆزێلی وایتت دەگرێت. والله برا لو ميمو تشت المانيا كاكا. والله ئەوە نییە. دای ئەمە دیتمان گۆ دیت تا. کانەوە بجێرەوە چ بوو؟ ئەو شتە درێژەکەشم گوتی عەیب نەبی. کوڕە چ؟ ئەو برجیە بوو کاکە. پاریس. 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 پاریس دیتێ براگە شێرە شەقی داوی. ها کورە، پشتە من گەلە خۆشە بۆ شەقر شقەیە. زرچێ. سەت بەجێ چێ دەکەی برا گەورە؟ مامە وەڵا ئەتو برێ گۆرە وەرە خوارد ڕابا. نا، نامێ خوار، نامێ خوار، نامێ خوار، ینی تاو قسە قسەی نا. قسە قسەی تووە، پیاوێ قسەی بکات. مەمنونم. گۆرە گۆرە گۆل ناناسە بە قوعە سەد کەلێ لە پشتۆ لێ دەم لێ بچم. نا نەدایش تاو برا. چێ بچین؟ بەدری من نییە. بەدری تۆ. ئەم پێ دری. تەواو. برا گەورە. یاڵە بابا. ئەو برامەتوی. بەرێ برا گەورە. سڕای من هات. تەواو. پاشم سڕی ناعەزم کردیا. سناب دەڕاتن ئا برام بورە جار ناپن مۆڵا. ئەو دەستەی لا بەلێن. نا نا نا. لا. لا. لا بەدەی. نا نا. هەموو ڤیدیۆکانتەوە. ئا غەمبارم درم توندا ئەوەمە. بارم خەمم زۆرە. چێ والله کەزم درخۆش، کەزم درخۆش لێیە. تخوا تخوا جوابتەوە، جوان جوابتەوە. سپێتم گۆ لەگەڵ قسەی دەکەی فکر لە لای ئاشکە نەبی فکر حیز. ئەتوزانین چییە؟ ها. بۆ خوای باش بێتامت کردیە. ئێ مەقسەد دەی فەرموو، دەی وەرە، دەی دەی بزانم ئەمرکە ئەمرکە دەی. ئەو قونێرە. قونێرە.